چۆن بتوانین چێژی لێ وەرگرین؟ وەڵاهی خاڵی یەکەم ماهیەتی شتەکان زۆر گرنگە من قەناعەتم وایە بەم بەختیار با باسی خۆم کەم بە بە ئاسان دەستکەوتنی شتەکان زۆر قورسە زۆر قورسە دوای ژیان چێژی لێ وەرناگرێ یعنی ئەو ئافراتی بە ئاسانی دەستکەوتوو وەڵای من وەڵای نەبێ مبالغە گەر عەمەلی کچەکان شەڕ نەکەم ئەڵێم زوو ئۆکەی بۆ کوڕ مەکەن ئەڵێم لای خۆت ئۆکەی بۆ مەکە بڵێ من باوک و دایکم هەیە با با بێ منەت نەبێ لە دایک و باوکت لە جاهاتووشا نامەرد نەبێ بەرامبەر بە دایک و باوکت. جوانە. من کەیسی وام هەیە ئەڵێ کاک تۆر خۆی چاک ئەزانێ وەختی خۆشی بۆ ئۆکەی کردنی زەواجمان وتم بڕیاری ئەخیر لای باوکمە بۆیە سوکایەتی و قسەی بەرز و نزم بەرامبەر بە باوکم خۆی چاک ئەزانێ من لە ئۆکەی بۆ زەواجمانە ئۆکەیم بۆ نەکرد بۆیە ئێستاش بە ئۆکەیەکی باوکم ئامادەم جیابمەوە لێی بۆیە وریا بێت سنووری سنوور نەبەزێنێ سنووری ماڵ و خانووەتە سەیرم کرد زاوا ئاوا سەیرەکا هەستم کرد قسەکە گەشتە دڵی بەڵێ بۆیە ئەوە خاڵێکی زۆر گرنگ و مویمە چێژ بەڕاستی ئێمەیە کە کرێکاری و هیلاکیمان بینی وەڵا چێژ پارە وەرەگرێ من لە بیرمە ئەگەر بێتام نەبێ زۆر جار باسمان کردو بەس ئەم بەرنامانە مەجبوری جار وایە چی بکەی ژیانی خۆمانە من سەیارەی یەکەمم کڕیم بە 21 وەرەقە سێ وەرەقە قەرزار بووم باش. ئێستا تەبعەن ئیش چێژ لەو سەیارەیە وەرەگرم کە بای چەند دەفتەر دۆلارێک. بە تەئکید. ئەو سەیارەیە هەفتە نا هەفتە ئیتر تەقریبەن هەفتەیەک لای فیتەر نەبوایە زۆریان ناعەجیب بوو. جەماعەت عایلە و خانوادەکەم یانی وایان لێ هاتبوو ماڵەوە ئەزانن ئەیانوت شوێن دوور مەڕۆ لە سلێمانی هەتا تاسوجە ئەچووم ئیستاش دەبیرمە بۆ بۆ مناسەبەیەک تۆزێ چووم تا چەمچەماڵ و سەنگاو زوو زوو تەلەفۆنیان ئەکرد ئەرێ وەزع باشە ئەرێ وەڵا وەزع باشە الحمدللە وەزع باشە مەبەستم ئێ تەبعەن چێژ وەرەگری ئەمە بۆ مناڵ وایە بۆ خێزان وایە بۆیە ئەم چی ئەگەینێتە مت ڕەنگە بەڕێزێک بڵێ تێنەگەشتم مناڵ با ڕەزالەت ببینێ کچ و کوڕ با تۆزێ نەهامەتی و بێتاقەتی ببینێ با تۆزێ گیرفان بەتاڵی ببینێت من ئەڵێم مناڵ با فێر نەکەین بەردەوام 50 و سەتی پێ بێ یانی دکتۆر زۆر جاریش مەسەلەن داک و بابەکان دەڵێن بە خۆمان ئەو شتەمان نەدیتیە با لە بۆ منداڵەکەی. ئەوە داخی لە دڵ منایە وەڵا ئافرەت هەیە بۆ پەیمانگاکە مناڵی هێناوە ئەڵێ کاک تۆر ئەمە باوکی عەمەلی شەڕ کرد وتوێتی ژنەکە من نەخێرم زۆر بۆ کرا ئەمە ئەبێ نەخێری بۆ نەکرێ دەوەرە سەر ئەم قوتبە دینە وەرە ببێتە توشتەوە چی بەڵایەک قوڕ بەسەر ئەو ژنەی توشی ئەم کوڕە بێ بۆیە ئەوە خاڵێکی گرنگ و مویمە کە باست کرد چۆن چێژ وەرگرین خاڵی دووەم بەڕاستی تێکەڵاوی کردن و وەکو ئەڵێت گەڕان ئەو چێژە ئەدات خوشکم یانی بۆ نمونە ئافرەتێکی وەکو جەنابت ڕەنگە چێژ لە لەشساغی وەرنەگری هەتا جارجار هەنێ نەخۆش نەبینیت ڕاست. بۆیە لە دینا سوننەتە جارجار سەردانی نەخۆش بکرێت سەردانی قەبرسان یانی تۆ بیرەکەی تۆ ڵێمانە مردوون بۆ بڕۆین بۆی دکتۆر بەختیار سندانم لە بەختیار دا و لە دالەکەی پێشناویدا هەنێ لەوێ بڕوانامە و شەهادەدار ببینێ بە خۆی بڵێ وریابە ستۆپ یانی من جاری وا هەیە چوومە بۆ قەبرسان بە تایبەتی هەر مۆدیل 79 یەکم بینیوە وەڵاهی ناڵێم بڵێن بەخوا مامە شەوی هەیە و شەبەکەی فولە و وەکۆڵێ لە بۆ ڕیاواڵێ خوا شاهیدە کابرا وتەنی تەزوێک بە گیانمە هاتووە چونکە ئەویش موالیدی منە و سە لە ژێر گڵایە 1979 یانی بروسکێکی بە گیانم داوە بە هەموو موالیدەکان وەکو 1979 سەر کێلەکان زۆر بریسکەی بە گیانم نداوە چونکە بە زمانی حاڵ وتومە ئەمە مۆدیلەکەی تۆشە ئەمە مۆدیلەکەی تۆشە بێجگە لەوەی لە دوای مۆدیلی تۆش زۆر ڕۆشتووە 82 هەزار و 2020 وانە بۆیە مەبەستم لەوەی ئەو تێکەڵاوێنە سەردانی بۆ نمونە مەسەلەن ڕاوێژ گرنگە ئەو چێژە دەکرێت بابە خەڵکێ چێژ ژن و مێردێ ڕێژ ڕاوێژ ناکات ڕاوێژی خێزانی ڕاوێژی خانەوادە پرسیارکردن یانی لە پڕێکا یانی مەسەلەن چێژ بۆ لە ژن و مێردایەتی وەرناگرین خوشکە بەڕێزەکەم لە پڕێکا چوار پێنج مناڵی خستووەتەوە نە جەدوەل هەیە نە بەرنامە هەیە لە بەینی مناڵەکانە نە فاسڵێک هەیە نە مناڵ چێژی لە شیر وەرگرتووە نە هەردووکمان ژن و مێردەکە چێژی لە مناڵەکە وەرگرتووە ئەم هاتوو دانێکی تری بە باوشەوەی دانەیەک بە باوشی مناڵ پیاوەکەوەیە یەشتا لە ناز دەرنەچووە بەم چاوەی خۆم بینیومە خوایە سەد ئەوەنی تریان بدەیتێ لە باش و چاکە بەس نەک مناڵ وەکو بەرەکەتە دانەیەک بە باوشی مناڵ بە پیاوەکەوێ دانەیەک بە باوشی ئافرەتەکەشەوەیە کاتێ سرم کردو هاتووە بۆ لای من سۆنەرەکات دووگیانە بە هەشت هەفتە نۆ هەفتە ئێ دایکەکەم بۆ لەو لەبێکە دانەناوە بۆ نای چێژی وەرگرێ بۆی پیاوەکە چێژ وەرگرێ مناڵ چێژ وەرگرێ لە پڕێکا بۆ نمونە مەسەلەن کەواتە مە بۆی. پەروەردەیەکی باش نابن و چێژ لە ژیان و ژن و مێردایەتی وەرناگیرێت و چێژ لە پارە و ئەو پارەیە یانی تۆ دیقەت بدە بەڕێزی سەر تەمەن جواب مەدەن سەر لە comment ەڵە چی خوای گەورە ڕسەری داوە ڕزقە ئاخر پەلەم لێ مەکە یە جمێن مەدە یەک دەقە جمێن مەدە بێڵە با چێژ لە بەرنامەکە وەرگرین قسەکەم وەرگرە ئەم بەڕێزە لە سەرەتای زەواجێتی 450 500 هەزارێتی کەواتە با مناڵێکە بێ هێواش هێواش کە بوو بە 700 هەزار قەیچەکە با دانێکی ترە بێ کە بوو بە ملیۆن خوای گەورە با دوانی تر سیانی ترە بێ یانی هێواش هێواش موچەی مرۆڤیش زیاد دەکات موچەی شوێنەکانی زیاد دەکات ئەزموونیش زیاد دەکات کەواتە لە سەرەتاوە ژوورەکانی زیاد دەکات لەوەچێ لە سەرەتاوە ئێمە زەواجمان کرد لەگەڵ خێزانمان ژوورێکمان بەدەستەوە بوو هیچ عەیبی تێدا نییە کەسە نزیکەکانم ئەزانن هاتوون یەک ژوورێکمان بەدەستە بوو هەیوانێکیش بە هەیوانێکمان هەبوو چینکۆ بوو بەڵێ. دکتۆریش بووم ها بەڵام تەقریبەن کرێکەمان هەرزان بوو نزیکی ماڵی باوکم و ماڵی غەزوورشم بوو خوا نەیبڕێ بۆچیمە چێژ وەرگرە چێژ وەرگرە یانی ئەو تابەتی لەگەڵ ماڵی پورێکمان لە یەک خانوویەکا بووین هەتا مردن وکۆڵێت ڕێز و خۆشەویستی و تەقدیرم هەیە بۆ پورە ئازیزم چونکە سەرەتای زەواجمان بوو هاوکاری خێزانم بوو هاوکاری من بوو خەفەر بووم لە خەستەخانە دڵم لە لای نەبوو ینی دڵم لە لای نەبوو لە ماڵی پورەکە مایە و لە لە خانووی جاران بە تایبەتی زۆر ئەمان نەبوو security نەبوو کارب کامێرە نەبوو دیوار نزم بوو یانی مەبەستم کە بەڵام هێواش هێواش ژوورەکان زیاد دەکا و لەوەچێ باخت هەبێ ڤیلات هەبێ شتت هەبێ کەواتە مەبەستم لەوەیە کە بەڵێ گەر ئەزموونت هەبێ تەجروبەت هەبێ خوێندنەوەت هەبێت ڕاوێژت هەبێ بە هەموو کەسانی خۆت ئەو قسەی کە جەنابت کە وتت بەڵێ ئەتوانی چێژ وەرگری و خۆشی و ئاسوودەی لێ وەرگری.